دار سوتایە، دوعای خێری لۆ بکەن، ئیشاڵا زوو چا دەبیەوە برام. نەمزانی وەڵا، ئەمە لە پشت ڕاهاتم ماچم کرد، بەس نەمزانی. ئارێ بە قورعان برام، سەلامەتی. وەڵای تازە بزانم، قوربان دەم. ها ئەو برایە جوانم، برایە منە بەشدار، قوربانت دەم، ئەوت ماچ دەکەم دەیان. بردایتەوە مامە، مامە وەڵا جوانە. ئارێ وەڵا بەخوای کاکا چۆن شتان؟ مامە وەڵا جوانە، گەرە چەند خەشتە. کاک دانا بردی تۆیان دۆڕاندیت؟ دۆڕاندیت یان ئەتوو ئەتۆ وز بە کاک ئەحمەد کوێ ولا چێ ڕفنێ چێ دەرێ بە دوو دەکەم. کا عەلی، کا عەلی، بەخێر بێوە. ئەوەش ڕەوەزە و ئەوەش خاری خاران، چاوت ماز دەکەم کاکە. ڕێستانی ئەنگۆ چاوی من خارە، بەخێر بێ، چاوت ماز دەکەم. ئەوەش گۆران دۆڕە. بە قوربان دەبم. ئۆ شتەکە. چیەوە شتەکە؟ ئەوە زۆر خۆشەوە. زۆر ترشە. کاک عەلی. زۆر ترشە زۆر.